Momentum, eigenfunction and the free particle. باسێکی eigenfunction ی momentum ەکەین و دواخری باسێکی free particle و لە کۆتاییشا باسێکی parity ەکەین لەم ڤیدیۆیە. باشەکەن ئەمە momentum ەکو ئۆپەرەیتەر، ئەمە momentum ەکو eigenvalue، ئەمە eigenfunction، ئەمە eigenfunction. Eigenfunction یعنی چی؟ یعنی کاتێک کە operator ەکە تاسیرەکاتە سەری eigenvalue ەکە دەدادێ کەڕەتی خودی eigenfunction ەکە، یعنی ئەوە. Okay، momentum operator ئەمەیە H لەسەر i d بە d x دایبنێ، بیبە بۆ سەرەوە دایبنێ، ئەم لاولایەکی پێ بکە. لە کۆتاییە تو ئەمە دەبێ. حەلی ئەمە زۆر ئاسانە. Differential equation ێکی order ی یەکە و ئەمەش کە ئەگەر بە شێوەی ln ئەگەر بیکەین لە ln دەری بێنین بێ بە exponential UPX ئەکاتە EIPH. تەبەن ئێکسێکی لێرە هەیە، ئێکسێکی لێرە هەیە، ئاتاوە کارەتی ئێکس و ئیش ئەمە ئیتوانی سێ کە ئەمە ناوێنی سیەکی نوێ، یعنی constant ێکی نوێ، ئیتوانی سێ constant. ئەمە نەتیجەکەی کە دی ئەمە سی ئی ئای پی لەسەر ئێچ ئێکس. ئەم سیە چۆن دیاری بکەین؟ تەبەن بە ڕێگەی normalization دیاریەکەین، وەک چۆن بۆ این دیاریمان کرد بۆ particle in infinite box ەکە، بۆ وێڵە زۆر قوڵەکە دیاریمان کرد، بۆ شێوازە دیاریەکەین. بەڵام ئێمە هەرێ جاری پێشتر شتێکمان لەبیر نەچێ، ئەویش ئەمەیە. کاتێکە eigenvalue ەکانی تۆ discrete ن وەکو particle in box ەکە دانەدانان، یعنی تۆ چەند دانە لەگەڵەکە بینی دوو ئێنەرجیە ئەکرێ ئێنەرجیەکی کە نەبێ. U star ی i کەڕەتی u j ئەکاتە delta i j. کاتێک i j لەگەڵەکە یەکسان بن ئەکاتە صفر، کاتێک i j یەکسان نەبن ئەکاتە یەک. ئەمە پێڵێن Kronecker delta function. کاتێکە non-continuous، یعنی بڵێن eigenvalue ەکانت non-continuous. بەڵام کاتێکە continuous ە وەکو ئەمەی ئێمە کە لێرە continuous ە، لە بینی هەردوو پیەکە پیەکی تر هەیە، هەردوو پیەکە تۆ لەبەر چاو بگری لێرە لە بینیانە پیەکی تر هەیە، ئەو پیان eigenvalue ەکەی continuous ە. ئەو کات ئەکاتە دێلتای دیراک، Dirac delta function، ناکاتە دێلتای کرۆنیکەر، ئەکاتە دیراک. مە ئایجێمە p prime و p، دێلتای p minus p prime، Dirac delta function. Okay، با بگەڕێینەوە بۆ ئێرە. دوو دانە لەمانەیە نین لە یەکە کەڕەتێنێکیان، یەکیان index ی p prime ی، یەکیان index ی p نێ، تەمەن لە minus infinity بۆ infinity. ئەمە دە particle in box نییە لەم سفرەوە بۆ ئەی بێ، ئەمە لە minus infinity ەوە بۆ infinity. ئەمە کاتە سی دوو جا ئەوە سیەکە لێرە دێت، دێتە ئێرە. تەمەن ئەکرێ ئەمە imaginary بێ، یعنی بۆ ئەمەیان نەکاتە C star، بۆ ئەمەیان نەکاتە سی سی، C star نەکاتە سی دوو جا، ئەگەر real یش بێ نەکاتە سی دوو جا، کێشەی نییە. لە minus infinity بۆ infinity d x e i p minus p prime x لێ دابەشی h. ئەمە تەبعەن ئەمە کاتە delta p minus p prime، بەڵام ئەمە خۆی پێناسەی دێلتای دیراکە، بەڵام بە دوو پای ئێچێکەوە. باشە، یعنی e i p minus pi prime ئەکاتە دوو پای ئێچ دێلتای پای minus pi prime، یعنی هەر ئالێرا توانینەوە دابنین دوو پای ئێچ کە بۆ حیسابە بێ. ئەگەر ئەمە لەگەڵ ئەمە بەراورد کەی سیەکەی تۆ کاتە چی؟ سیەکەی تۆ کاتە یەک لەسەر ڕەگی دوو پای ئێچ، بە ئاسانی بۆ دیارە کاتە یەک لەسەر ڕەگی دوو پای ئێچ، چونکە سیەکە دەکاتە یەک لەسەر دوو پای ئێچ، سی دوو جاکەت سیەکە دەکاتە یەک لەسەر ڕەگی دوو پای ئێچ. ئەوە کەەوە بوو ئەمە بۆی function ەکەمان بە تەواوی دەرکەوە، یەکەم function ەکەمان بە تەواوی دەرکەوت. لەبیرتان نەچێ ئێمە ئەمەمان هەبوو لە chapter ی دووە، psi x یەکسان بوو بە چین minus infinity بۆ infinity d pi. ئەمە wave function ە لە فەزای momentum ە، بەڵام wave function لە فەزای position، wave function ئەگە بتێ wave function لە فەزای position بدۆزیتەوە بە پێی wave function لە فەزای momentum ە، ئەمە relation ەکەیەتی. ئەگە عکسەکەی بکەی بتێ wave function لە فەزای momentum بدۆزیتەوە بە پێی wave function لە فەزای position ە، تەنها ئەوەیە ئەمەی star ێکی بۆ دانی. ئەمەی بڵین complex conjugate ەکەی بنووسین. و لێرە نووسراوە لە جیاتی phi pi ش بنووسی psi x، لە جیاتی psi نووسی phi pi. کاکاتە ئەمەی کە لێرە ئەمانە example ێک، particle ێکمان هەیە لە ground state ایە، باشە، ground state ی box ێکە، box ەکەمان لە سفرەوە بۆ i. باشە، ئێستەکان دوای ئەوە کە لە ground state ە، یعنی ئەمە psi x ەکەیەتی، باشە، یعنی ئەمەش energy یەکەیەتی ground state، n ەکە یەکە، ئەمە energy یەکەیەتی، ئەوەیش n ەکەیەتی. بەڵام ئێستا ئەڵێ دیوارەکان نامێنێ، ئەڕۆ بۆ infinity، لەم لەوە بۆ minus infinity، لەو لەوە ڕۆ بۆ، ینی particle ەکەی تۆ بێ بە free particle، particle ەکەی تۆ بێ free particle. ئەڵێ probability بدۆزەدەوە، ئەو probability بدۆزەوە particle ەکە و momentum ەکەی بکەوێتە ئەم range ە لە p یەوە تا p زائید dp، dp یعنی یەک تۆز. Okay، یعنی ئێمە بێت چی بدۆزینەوە؟ Phi p بدۆزینەوە، phi p دووجا بدۆزینەوە، ئەوجا کەڕەتی dpi یەکەین، dp یەکەین ئەکاتە ئەوەی کە ئەمانەوێ. یعنی ئەمە ئەبێ ئەمە بدۆزینەوە. Wave function لە چیە بدۆزینەوە؟ لە فەزای momentum ە بدۆزینەوە. ئێ wave function مان لە فەزای position ە هەیە، وایە؟ ئێستا بیکەیمە wave function لە فەزای momentum، ئەبێ ئەم فۆرمولە بەکاربێنین. ئەمە باشە، ئەمە لێرە دابنێ ئەکاتە ئەمە. ئەو وەختەکانێ ئەمە ئەکەین بە بۆ integral ەکەی بە ئاسانی حەسیە بکەین، ئەمەش بەم شێوازە نووسین. ئەو ڕەگی دوو i یە هێنە پشتەوە، یەک لەسەر دوو i ەکەی کە دێتە دوو پشتەوە، ئەم یەک لەسەر ڕەگی دوو pi h ەکەش دێتە پشتەوە. ئەمانش کە ئەوە کۆی کەینەوە، ئەمە کەڕەتی ئەمە، ئەمە کەڕەتی ئەمە. باش، ئەو دانە کۆی کەرەوە ئەوێ بە دوو دانەی ئاوە. ئێستا ئەم integral ش تۆ بە ئاسانی ئەتوانی حەسیە بیکەی لە سفرەوە بۆ a، ئاگدار بە لە سفرەوە لە minus infinity بۆ infinity نیە، چونکە ئەم wave function ی تۆ تەنها لە سفرەوە بۆ a هەیە، لەو سەر و لەو سەر سفرە. لە a بۆ لاکاتە سفر، لە سفر بەملەش کاتە بەرەوە ناقص هەرە کاتە سفر. کەوابوو ئەمە کردیە ئەمە تام integral ە بەم شێوازەی لێ دێ کە ئەگەر ئەمەش لێرە دابنین، ئەمە نەتیجەکەیەکە. ئەگەر یەک تۆز دەستکاری بکەین، phi pi کاتە ئەمە cosine ی PA لەسەر دوو h PI دووجا minus PH لەسەر دووجا. ئەمە خۆی لە exercise ەکانە وەکو homework پێتان دراوە ئەم detail ی بنووسم، بەس ئەمە نەتیجەکەیەتی. Phi p مان دۆزیەوە، phi p دووجا بێ حەسێ بکەین. ئەمە دووجای کەرەوە، من لێرە نەم کردێتەوە، هەڵم کردو. ئەمە دووجای کەیتەوە، کەڕەتی dp بکەی، ئەوە ئەو نەتیجەی کە ئەو ئینە ئەیەوێ بەدەستی. ئەمە دووجایە، ئەمە دووجای. مەشاکەن لێرە energy conserve نییە، یعنی energy پارێزراو نییە. مەبەستمان چییە؟ مەبەستمانەوەیە کاتێک کە تۆ ئەمە energy یەکەتە پێشتر کە box ەکە هەیە، بەڵام کاتێک کە box ەکە نامێنێ، ئەڕوا دیوارەکان ڕوا بەرەو infinity دوورەکەوتەوە، particle ەکە تۆ بێ بە free particle، تو potential لە ئارادا نییە، ئەکاتە p دوو لەسەر دوو m. پێشتر تۆ potential ەکەت هەبوو، potential لە بینی سفر و a سفر بوو، لە a بەرەو سەرەوە infinity بوو، لە سفر بەرەو خوارەوە ناقص، ئەویش هەر infinity بوو، لە هەردوو لا infinity بوو، بەس لەو بینە potential ەکەت بوو. بەس ئێستاکانێ potential ەکەی تۆ بۆ بە چی؟ لە هەموو شوێنێک سفر. کە لە هەموو شوێنێک سفر یعنی free particle، یعنی potential سفر، energy ئەمێنێتەوە kinetic energy. Kinetic energy تۆ چیەکە؟ P دوو لەسەر دوو m ە. مەرج نییە ئەم energy لەگەڵ ئەم energy یە یەکسان بن. ئەمە بۆچی وایە؟ چونکە potential ەکەی تۆ ئێسەکانی Hamiltonian ەکەی تۆ function ێکە لە time. Energy کاتێک conservative ە کە Hamiltonian function ە لە time نەبێ، بەڵام ئێستا Hamiltonian ەکەی تۆ function ێکە لە time، چونکە potential ەکەی تۆ function ێکە لە time. لە ماوەیەکە potential ەکەی تۆ لە سفر بۆ a سفرە، لە ملاولا infinity یە، بەڵام دوای ماوەیە لە هەموو شوێنێ بێ بە سفر. کەوابوو Hamiltonian function ێکە لە time و ئەوەیە کە energy conservative نییە. بۆ ئەوەی energy conservative ئەبێ حتمما Hamiltonian ەکەی تۆ سربەخۆ بە لە time، time independent. شتێکی کە لێرە باسی کرد، ئێستا باسی لێرە باسی free particle مان کردم، particle بۆ free و ئەوەی wave function ەکەیەتی لە momentum space ە، ئەوە free particle ە. بەڵام normalization ەکەی چۆنە؟ بۆ free particle potential سفرە لە هەموو شوێنێ. ئەو یعنی free particle. ئێ potential سفرە لە هەموو شوێنێ. Eigenfunction equation ی eigenfunction کاتە ئەمە ئەمەش یەک تۆ بتوانین بە شێوازی بینووسین. جوابەکانت چییە؟ E توانی AKX و E minus AKX یان superposition ی ئەمانە یان linear combination superposition ی ئەمانە کاتە A E KX B E minus KX ئەوانە هیچ نییە ڕەشکراوە. Okay یان ئەکرێ بەم شێوازە بینووسری هەردووکی هەموو هەردوو ڕێگەکە ئەبێ بەرهەڵ بە شێوەی منفرد ئەمە و ئەمەیە. ئێستا شتێک بنووسە ئەمە یان ئەمە هەر کامێکی حەسێ بکەین square integrable نین. Square integrable نین کەس ئەیانی wave function ە square integrable نییە. ئەگەر normalize ناکرێت باش ئەگەر لە minus infinity بۆ infinity d ئەمە حەسێ بکە تەبعەن ئەمە دووجاکەیتەوە ئەمە دووجاکەیتەوە ئەمە کەڕەتی ئەمە ئەکەی کاکاتە سفر بەڵام لێرە KX ئەمێنێتەوە هەردووکیان KX ئەمێنێتەوە توانی KX مان هەیە لە یەکێکیانە لەمایانە کاتە positive یعنی x کە infinity بێ کاتە infinity. کەەوە بوو ئەم wave function ە square integrable نییە وە normalize ناکرێ. ئەی ئەمە چۆن ئەتوانین تەسەوری بکەین؟ Normalize ناکرێ یعنی بڵێن square integrable نییە یعنی ئەمە ناتوانین wave function ەکەی دیاری بکەین. Wave function ەکەشی دیاری بکرێت ناتوانین normalize ی بکەین یعنی ناتوانین شوێنەکەی دیاری بکەین یعنی ناتوانین شوێنەکەی دیاری بکەین یعنی localize نییە. Free particle localize نییە. ئەی چۆن دەتوانین بۆ خۆمان پاسای بۆ بینەوە؟ سێ ڕێگەمان هەیە بۆ پاساوهێنانەوە. یەکێ وای دابنین quantum well ێکمان هەیە. ئەگەر کۆتایی ڤیدیۆی یەکەمی ئەم chapter ە سیرکەن باسی شتێکمان کردووە بە ناوی ئەوە کە لە جیاتی ئەوە هینەکەی تۆ box ەکەی تۆ لە سفر بۆ a بێ لە minus a لەسەر دوو بۆ a لەسەر دوو بێ کە ئەڕۆ هینەیە بە تەنها تۆ coordinate ەکەتە گۆڕی coordinate بەدەست خۆتە. ئەنی ئەمە یەکەم box ێکی ئاوا لەبەر چاو بگرە بەڵام لە جیاتی psi زائد minus a لەسەر دوو سفر بێ وای دابنیم periodic ە یعنی psi x یەکسانە بێ بە psi x plus a یعنی boundary condition ەکەی ئێمە لە جیاتی ئەمە بێ ئەمەیە. باشە ئەو کات هیچ لەمانە هەڵگرە یەکێ لەم wave function انە هەر کامێکیان طبعا ئەمە یعنی بەرەو لای ڕاستە ڕوە particle ەکەمان کە free یە ئەمەیان یعنی بەرەو لای چەپە ڕوە مانای ئەوەیە بەعکس یەکەوە ڕۆن دوودانە و plane wave ە یەکێکیان بەلای ڕاستە ڕوە یەکیان بەلای چەپا ڕوە. ئێستا یەکێکیان هەڵەگرینەوەی کە بەلای ڕاستە ڕوە کاتە E i KX یعنی ئەمە بەکارێنین بۆی ئەمە ئەمەیان تەبعا x plus a ئەمەیان لەگەڵ ئەم لا لەگەڵ ئەم لا ڕوە a کە کاتە یەک k کاتە چی دوو n pi لەسەر a ها وەکو هینی لێ هاو وەکو هەر particle ی box ەکەی لێ هاو p یەکەشمان کاتە چی momentum کاتە HK کە تەبعا ئەمەش بەجاتی k شتوان دوو n pi لەسەر a دابنین momentum ەکەشمان کاتە ئەوە تا وزەکەشی تر دەتوانین بدۆزینەوە. ئێستاکانە normalize ەکەی چۆن ئەکرێ؟ Psi x یەکسانە بە n E i K x psi star ی x psi x لە سفرەوە بۆ a یا لە minus a لەسەر دووە بۆ a فەرق ناکە. کە نەتیجەکەی تۆ ئەکاتە چەند؟ ئەمە کە حەسێبی کەین ئەکاتە n دوو a و n ش ئەکاتە یەک لەسەر ڕەگی a کاتە یەک لەسەر ڕەگی a. وە فەرق ناکە لە minus a لەسەر دوو بێ بۆ a لەسەر دوو یا سفر بۆ a بێ. ئەو کات energy ەکەی شێ ئێمەش ئەکاتە چی؟ ئەکاتە p لەسەر دوو m کە پێگەمان دۆزیوەتەوە کاتێک لەسەر دوو m دوو n pi h لەسەر a. بەشەکە a لێرە بە تەواوی arbitrary یە. بۆی function ەکانی ئێمەش ئەبێ بەمە E i K x لەسەر ڕەگی a E minus i K x لەسەر ڕەگی a. یعنی ئەتوین زۆرە localize مان کردووە بەس a یەکە بەدەستی خۆتە چی دانەی بەدەستی خۆتە بە تەواوی اختیاریە بە تەواوی arbitrary یە تۆی خۆویستە. بەڵام ئێستەکانی هینێکی کە بۆ ئەوە کە بتوانین لەگەڵ. Free particle ە تەسەوری بکەین ئەوەیە وەکو wave packet لە نەزەر وەکو بوخچە وەکو بوخچە شەپۆل wave packet لە نەزەریا بگرین. تۆ تماشاکە psi x ئەگەر ئەمە بێ ئەو کاتە ئەگەر بیگۆڕین بە هین بیگۆڕین بە wave function لە momentum space ە بێ بەمە دایبنێ دایبنێ کەڕەتی هینەکری کەیتەوە یانی لە فۆرمولەکەی سەرەوە ئەو فۆرمولەی کە بوو هین هەمان بوو لەم فۆرمولە کوا وەلە فۆرمولە لەما دایبنێ ئالەمە وانە و سەرنجدان بەوەیش کە ئەوەی کە باسمان کرد کە کاتە ئەمە ئەتەر ئەو هینا دۆزینەوە بەشە کاتە ئەمەی کە لێرە هەیە. کاتە شتێکی psi x ئەکات ئسکانە psi x ەکەیش ئەگەر جارێکی کە ئەو phi pi کەیە ئێستا phi pi ئەمە جارێکی کە بیدۆزینەوە باشە phi pi ئەمە جارێکی بیت بیدۆزینەوە ئەکاتە ئەمە شتێکی یانە شێوازە و psi x بوو سکانە ئەمە ئێستا psi x ە ئەکرێ ئەمە بەم شێوازە بینوسینەوە ئەوە phi pi کەی تۆیە وانە phi pi ەکەی تۆیە ئەتوانی بەم شێوازە بینوسینەوە لە جیاتی delta کەی G یە دابنێ هەرچیە بێ function ە بێ ئەو کات ئەوەی کە تۆ لێرە هەتا بریتە لە plane wave ێ سادەکردنەوەکەی ئاسانە ئەم بریتە لە plane wave ێ ئەمەی تریشیان بریتە لە شەپۆلێکی بڵێن plane wave ێک لێرە هەیە و لێرە Broad function of x یعنی ئەمە هینێکی یەکی plane wave ێکت هەیە کە کەڕەتی function ێکی زۆر پان لە x کراوە localize localize نییە یعنی ئەمەیە تۆ شەپۆلێکە هەیە plane wave ێ کە پێشتریش بەکارت هێناوە وەکو لە particle in box ەکە هەبوو لە سەرەتای ئەم chapter ە ئێ لێرەیشە بەڵام بۆ free particle کەڕەتیش یعنی لە هەموو شوێنێ هەیە ئەمە یعنی very broad function یعنی function ێکی زۆر پان کەڕەتی function یعنی لە هەموو شوێنێک هەیە ئەمە یعنی localize نییە بەس ئەتوانین ئەمە وەکو هین بەکار بێنین بۆ کارکردن بە بۆ کارکردن بە بە free particle. یان بابین نەوعێکی کە وەک وتم بۆ شەپۆلێ لەم شێوازە EIKS ئەو particle ە لە هیچ شوێنێکە حەبس نەکراوە لە هیچ شوێنێکی فەزاکە حەبس نەکراوە کەوابوو ئیحتیماڵی دۆزینەوەی سفرە چونکە localize نیە لە هیچ شوێنێکا لە هیچ شوێنێکە localize نیە و ئیحتیماڵی دۆزینەوەی سفرە تۆ بۆ particle ە بدۆزیتەوە ئەبێ بڵێ لە کوێ بە دوایە بگەڕێم کە وتت لە کوێ بە دوایە بگەڕێم ئیتر localize ە نەتوانی هەر لە هەموو دنیا بە دوایە بگەڕێی بڵێ لە کوێ بە دوایە بگەڕێم لە کوێ بە دەگەڕێن localize ەکەن بەڵام لێرە کە ئێسەکانێک کە هەر شەپۆلێکە لەم شێوازە و localize نیە ئیحتیماڵی دۆزینەوەکەی سفرە. ئەوە ڕێگەی بۆ ئەوە خۆمان لە normalization کردنەکەی بدزینەوە یعنی دووری بکەین لەوەی ئەوەیە کە بێنین probability current یا flux ی بۆ بەکاربێنین flux یا probability current ئەمە بوو لەم chapter لە chapter ی پێشووە پێمان باسمان کرد ئەمە مە probability current ئێ psi ئەمە psi x ە ئێ psi star ی بۆ ئەم بگەڕینەوە بۆ free particle ئەوەی کە لێرە هەمان بوو ئەمە وانە باش ئەمە free particle ە بەڵام normalize کردنەکەی بە چ شێوازێکە؟ دەرە ئەم normalize کردنەی ئا بەم شێوازەیە سەیرکەین. ئێ. یعنی بۆ خۆی نەک خۆ normalize کردن، خۆ دزینەوە لە normalize کردنەکەی. Psi x ئەکاتە c i i p x h d psi x ئەکاتە ئەمە. Psi star ی x ئەوەیە کە ئەمە ناقسێکی تێ، ئەمەش بە c star و d داتاشی. باشە، بۆ d psi star ئەو دەگەنێ ئەمانە هەموو بێنە لێرە دای بنێ و لە کۆتاییە تۆ ئەمە تەبێ i c دووجا ئەمە تەبێ، ئەمە i c دووجا p لەسەر h. باشە، i c دووجا p لەسەر h بۆ ئەمەیان، بۆ ئەمەیان، بۆ ئەمەی تریان minus i c دووجا p لەسەر h و h لەسەر دوو i m. J بدۆزیتەوە، J ئەکاتە ئەمە p لەسەر m c دووجا. P لەسەر m چییە؟ بریتە لە velocity particle. C دووجا چییە؟ C بریتە لە density یەکەی، چەند particle ە هەبێ. طبعا چونکە one dimension ە، یعنی چەند particle ە لە مترێکە هەبێ، 100 دانەتێ، 200 دانەتێ، کەڕەتی خێرایەکەیەکەی. ئەوە J ەکەی بۆ شێوازا دۆزیتەوە. یعنی ئەو C یە لەویە ماناکەی چییە؟ Density هینەکە کە ئەگەر طبعا بۆ ئەمەیان بێ کە بەلای چەپا ئەڕوا لەم لای ڕاستە ناقسە دێتە ئاراوە، flux ەکەی تۆ یا لێشاوەکەی تۆ یا property density ەکەی تۆ ناقسێ وەرەگرێ. بە لە هەردوو چیانە C دووجا ماناکەی ئەوەیە density of particle per meter. بەڵام ئەمە ئەمەمان پێشتر بینی بوو، U p x یەکسانە بەمە. باشە، ئەو کات C دووجا کاتە یەک لەسەر دوو pi h کە لێرای تر particle with density ەکەی کاتە چەند؟ یەک لەسەر دوو pi h per meter. یعنی هینەکەی کاتە ئەو نا ئەو particle density ەکە کاتە ئەو. ئەوە ئەم لەم ڕسمیشە دیارە، ئەمە per متر دووجا لە three dimension ە کاتە ئەمەوە area کەتە particle ەکان دێ لێرەوە. ئەوە بڵێن C دووجاکە بریتە لە چی؟ هینەکەی تۆ، یعنی بڵێ بریتە لە ژمارەی particle ەکانی تۆ لە هینەکە لە کە لە یەک متر دووجاوە تێپەڕن یا لە متر سێ. ئێستا بیکەین بە per متر، بیکەین بە three dimension. باشە، بیکەین بە three dimension، لێرە چێکەی و پیاکەی بە p، ئەو یەکساکی بە r، h ەکەش وەکو خۆیەتی، c یەکەیش لەجێتی ئەوەی c دانین. ئەو کات flux ەکەی تۆ بێ بەمە C دووجا p لەسەر m، کە p لەسەر m vector ێکی سێ بوعدیە و ئەو C دووجای بێ بە چی؟ Density per متر سێجا کە لە crossing a unit area perpendicular to p، کە لە unit area یەکەوە تێپەڕن کە p یەکە لەسەری ستونە، یعنی momentum ەکەی تۆ لەسەری ستونە. ئەمە unit area کەتە، ئەمەش متر سێجاکەتە، ئەو particle ەکانشن کە بەمرەو ئامراوەتی. یعنی بەم شێوازە بە هین ئیشکەین، یعنی بڵێن بە free particle ئیشکەین، یعنی بڵێن بە شێوازێک وەکو particle ێک لەناو box ێکە کە box ەکەی تر وێنەکەی بە کەیفی خۆت دانی ئەبعادەکەی، یان ئەتوانی بە شێوەی charge density حەسێ بیکەی، یعنی بڵێ flux حەسێ بیکەی، property density حەسێ بیکەی، یان ئەتوانی وەکو بڵێن wave ێکی تەخت حەسێ بیکەی، plane wave ی حەسێ بیکەی کە کەڕەتی بڵێن function ێکە بێ کە function ێکی پان و بەرین لە x ە بێ. ئێستا بینە سەر مۆزوعێک کە زۆر گرنگە لە فیزیا، ناوی degeneracy یە. برادران، degeneracy بریتە لە چی؟ Degeneracy ئێستا سەیری لێرە بکەن، d 2 u d 2 u بە d x 2 m a h 2 u x یەکسانە بە d 2 u x d x 2 k 2 u x یەکسانە بە صفر. باشە، جوابی ئەمە چییە؟ ئەم دوو دانەیە. باشە، یان ئەم دوو دانەیە جوابەکانیانە، ینی منەکانیەتی. Energy ەکەی چیە؟ کاتە k 2 h 2 لەسەر 2 m. بۆ هەردووکیان یەک energy دێت. دوو دانە بینت هەیە، wave function هەیە، بەس بۆ هەردووکیان یعنی یەک energy ت هەیە بۆ دوو دانە solution، بۆ دوو حل، بۆ دوو دانە wave function تۆ یەک هینت هەیە. energy ت هەیە یان یەک eigenvalue ت هەیە. Eigenvalue یەک eigenvalue یەکت هەیە، بەڵام چەند دانە eigenfunction ت هەیە یا دوو دانە eigen، لە دوو دانە زیاتر eigenfunction ت هەیە، بە ماڵێن degeneracy، بە ماڵێن degeneracy. ئێسکانە ئەمانەش هەر ستونن لەسەر، یعنی سەیرکە ئەمە ئێسکانە تۆ E minus k x و E i k x تۆشەکە ئەها کەڕەتیان کە ئەنتیگرال لە لە minus infinity بۆ infinity ئەکاتە ئەمە، ئەمەش ئەکاتە صفر، شکاتە صفر. یان ئەگەر cosine یا sine بەکاربێنی شکاتە صفر. کاوە ستونن لەسەر یەک، جیاوازن، ستونن لەسەر یەک، بەڵام eigenvalue ەکان یەک دانەیە. ئای E 20 i k x و E 20 minus i k x eigenfunction ی یەک energy ن، بە ماڵێن degeneracy. و تۆ ناتوانی کاتێکە بە energy ئیشەکەی ئەمانە لێک جیاکەیتەوە، چونکە ئەوەی کە تۆ ئەی پێوی energy یە، ناتوانانی بڵێ هینی ئەمەیانە یا هینی ئەمەیان، هینی هەردووکیانە. ناتوانم دوانە لە یەک جیاکەیتەوە، ناتوانانی دوو state ەکە لە یەک جیاکەیتەوە کە یەک دانە energy یان هەیە، یا دوو دانە eigenfunction ەکە لە یەک جیاکەیتەوە کە یەک دانە energy یان هەیە. بەڵام ئەتوانی بە بەکارهێنانی ئۆپەرێتەرێکی ترە و کارە بکەی. مەسەلەن ئەو سیستەمێ دوو ڕاستە تۆ بە energy یەکە ئیشەکەی، بەڵام لەوانەیە تۆی بە momentum ش ئیش بکەی. کە بە momentum ئیشەکەی ئەوەتە p operator E زائد i k x دەکاتە h لەسەر i d بە d x، دەکاتە زائد و ناقص h k زائد و ناقص i k x. تماشاکە h k، h k ئەوێ بە momentum ی کامیان؟ E 20 i k x minus h k ئەبێ بە momentum ی E 20 minus i k x. یعنی eigenvalue ی زائدەکەیان ئەمەیان h k یە، eigenvalue ئەمەی تریان ناقص h k یە. یعنی بەو شێوازە تۆ ئەتوانی سەکانت state ەکان لێ جیاکەیتەوە. بە energy یەکە نەتەتوانی، هەمان سیستەمە، بە energy یەکەی نەتەتوانی، بەس بە momentum ەکەی ئەتوانی لە یەکیان جیا بکەیتەوە. ئێستاکانە چین؟ Distinguishable ن. لە کاتێکە کە energy یەکە بوو distinguishable نەبوون، هەردووکیان یەک energy یان نەبوو، چونکە تۆ ئەوەی لە مختبەرە ئەپێورێ، ئەوەی کە لە جیهانی ڕاستیە لە بۆ سیستمی ئەیپێوی eigenfunction ەکان نییە، eigenvalue کانە. طبعا eigenfunction ەکان دوو جاکەیە پێورێ کە بێکێ لە probability، ئەویش پێش پێوانە. کە پێوانەت ئەنجام دایتە probability مانای نییە. Probability پێش پێوانە کە بزانێکی لە کوایە، بەڵام کاتێک کە زانی لە کوایە ئیتر 100% زانی لە کوایە، ئیتر probability لە ئارەدا نامێنێ. شتێکی زۆر گرنگ با بناسێنی پێتان بەناوی parity. لەم هەر لە کۆتایی ویدۆی یەکەمە quantum well ەکەمان گۆڕی بە شتێکیەوە لە minus a لەسەر دوو بۆ a لەسەر دوو. ئەمجار دوو دانەوەی function ە هەبوو، یەکێکیان psi n ی x کە ناوی بنی ناقص، یەکیان psi n ی x کە ناوی بنی زائد. ئەمیان sine بوو، ئەمیان cosine بوو. لێرە n ەکانە دوو، چوار و شەش و هەموو جووتەکانە، یعنی odd ەکانن. لەمەیانە n ەکانت یەک، سێ، پێنج هەموو even ەکانن، یعنی بڵێن ژمارە تاکەکانن، ژمارە جووتەکان کە بەعکس یەکەوەن. یعنی ئەمەیان wave function ەکەت even ە، ژمارەکان تاکە، بەڵام لێرە wave function ەکە odd ە، بەڵام ژمارەکان جووتە. طبعا ئەتوانین ئەمە ئیسەکان ئەمە چەند دانەتەمێ لەمە infinity، چەند دانە لەمە هەیە infinity. ئێ superposition ی هەمویانە بتوانی بنووسین کە بێ بە psi x، تەنێک psi n ی x، psi زائدی x، کاتە کۆی هەمویان کە تا بەنامەش لەرا بە زائدێکی پێوە بێ ئەکاتە ئەمە، بۆ ناقسەکەشیان ئەکاتە شتێکی ئەوە. بەڵام لێرە شتێکە سەرنج ڕاکێشە، سیرکەن کاتێک x ئەگۆڕین بە minus x ئەمە هیچ گۆرانێکی بەسەرە نایە، چونکە cosine ەکەی تۆ function ێکی even ە. بەڵام ئەمە بێ بە ناقس، ئەمەیان هینا odd function ە، ئەمەی تریان ئەمە even function ە، ئەمەیان odd function ە. باشە زانێکی ئەمە بە ئەم odd و even function انە operator ێکیان هەیە بە ناوی parity operator. زۆر زۆر گرنگن parity operator ە، بەس لێرە ئێمە باس یەکەین p psi x یەکسانە بە psi، کاتێک operator ی p تەسیرە کاتە سەر psi x، x ەکە بە ناقس x. باشە. بەڵام ئەگەر کار بکاتە سەر positive ەکەی یعنی even ەکەی، even ەکە وەک خۆی هیچ ناگۆڕێ، بەڵام کارە کاتێ کارە کاتە سەر سالبەکەیان یعنی odd ەکە ئەیکا بە ناقس وەکو لەسەرەوە باسمان کرد. ئەمەیان ئەکا بە ناقس، کەڕەتی ناقسێکەکە، بەس ئەمە هیچ چێ ناگۆڕێ. ئۆکەی p لەس کاتێک کارەکاتە سەر psi ناقس ناقسیەکات کارەکاتە سەر psi زائید هەروەک خۆی ئێڵێتەوە. ئەمە even function ە، ئەمە odd function ە. ئێستا جارێکی کە کار بکاتە سەری باشە ئێ بزانێکین eigenfunction ی p، eigen eigenvalue و eigenfunction ەکانی p چین. با eigen سەرەتا eigenvalue ەکان بدۆزینەوە. p کارەکاتە سەر u x چیمان دەداتێ؟ lambda u x مان دەداتێ. جارێکی کە کار بکاتە سەر ئێمە کە بە p دوو وانە ئەم پێش دێتە ئێرە، p یەکە لە lambda کەوە تێپەڕێ کارەکاتەوە سەر u x چیمان ئەداتێ؟ جارێکە lambda یەکمان ئەکات ئەداتێ کۆ بۆ کاتە lambda دوو u x. باشە بوو بە lambda دوو دوو x، یعنی p دوو u x بوو بە lambda دووی u x. باشە یعنی lambda کەی تۆ چەندێک و چەندێکە؟ p دوو u x یعنی بێ خۆی باتەوە، چونکە ماشاکە جاری یەکەم کە تاسیرەکە یایکا بە زاید یایکا بە ناقس وانە، یا تەسیرەکە یا نایکا. ئەگەر even بێ هیچی لە ناکا، ئەگەر odd بێ ئەیکا بە ناقس. بەس جارێکی کە تەسیری کردەوە یعنی چی؟ یعنی ناقسەکە کاتەوە بە زاید، کە دوو هەم جار کە تەسیری کاتەوە یعنی کاتەوە بخۆی، یعنی ئەمە بێتەوە بە u x. کەوا بوو lambda دوو جاکەی تۆ ئەبێ یەک بێ، lambda کەی تۆ زاید و ناقس یەکە، یعنی هەر ئەم eigen وە ها هەر ئەمەی کە لێرا باسمان کرد، ئەمە لێرا یەک، ئەمە لێرا ناقس یەک. کابوو ئەم operator ە تۆ بوو بە هین لاند eigenvalue ەکانی بوو بە زاید و ناقس یەک. eigenfunction ەکانی چین؟ تماشاکەن eigenfunction ەکانی هەموو eigen هەموو function ێکی even eigenfunction ی زایدەکەیە، هەموو eigenfunction ێکی ناقە، هەموو function ێکی بڵین odd eigenfunction ێکی ناقسەکەیە. هەموو function ێ ئێمە ئەتوانین وەکو کۆی eigenfunction ێکی زائد، eigenfunction ێکی even و eigenfunction ێکی odd بنووسین. تماشاکە ئەمە psi x ەوە نییە تا نەوە بینووسین، یەک لەسەر دوو psi x plus psi minus x، لەم سەر یەک لەسەر دوو psi x minus psi minus x. هیچ مەکە تەنهامانە بکەرەوە. وەکاتە یەک لەسەر دووی psi x کەڕەتی لەسەر دوو psi minus x، ئەمە کاتێ لەسەر دوو psi x کەڕەتی minus یەک لەسەر دوو psi minus x. ئەمەیان لەگەڵ ئەمەیان ڕوا، ئەم دوانیش کە پێکەوە کۆبنەوە بە یەکەن بتوبەوە. بەس ئەوە وازحی دیارە، یعنی ئەبێتەوە بەخۆی. بەڵام گرنگەوەیە کە ئێمە توانین هەموو function ێک وەکو کۆی superposition ێک لە function ێکی even و function ێکی odd بینوسین جیای کەینەوە. یعنی ئەوەیە لە ناو هەموو function ێکە function ێکی odd و function ێکی even هەیە، یعنی لە ناو هەموو سیستەمەکە تۆ parity یەکت هەیە، operator ێکی parity ئیشەکە. ئێستا سەیری ئێرە بکە، لێرە بە وازحی ئەمە symmetry یە، یعنی تۆ خەتێ لەم ناوەڕاستەوە بکێشە ئەم لا و ئەو لا هیچ فەرقێکیان نییە، یعنی بە ئاسانی ئەم لا بێ بملە ئەم لا بێ بملە. بەڵام کاتێک ئا ئەوای لێهاو بێ بە non symmetry، ئەمە لێرە parity تەیە، لێرە parity ت نییە، بێ بە non symmetric ە. ئەمە لێرە ئاوا ئەم لا و ئەو لا یەکسان نین. یەک خاڵێکی گرنگ ماوە باسیەکەین. psi x و صفر یەکسان بێ بە psi minus x و صفر، ئەگەمە یەکسان بوو هیچ نەگۆڕا، ئەمە بە psi ناوی ناومانەوە psi زائد. ئێستا کانێ وەرە Schrödinger equation بێنەوە جارێکیکە، بەڵام parity p بێنە تاسیری لەسەر بە operator ی parity ئێ p تاسیر لەسەر ڕۆن ناکات، لەسەر psi ەکە تاسیرەکە دێتە بەردەم ڕۆن دەکات، لەم سەریشەوە ئەبێ بەمە. باشە PH یەکسانە بە. HP ئەدی لە وەها هینێکە لە وەها بارودۆخێکە کە pH یەکسان بێ بە HP، ئەوە کە مانای ئەوەیە V minus X یەکسانە بە VX، یعنی function ەکەی ئێمە FN ە کە ئەمە pH یەکسان بێ بە psi X و HP یەکسان بێ بە psi X و T، یعنی هەر فەرق ناکە ئەمە تاسیرکایەت ئەوە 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 تاسیرکایەت دووەمەوە تاسیرکە، مانای ئەوەیە می V minus X یەکسانە بە VX، یعنی V ەکەی ئێمە function ێکی even ە. طبعا d 2 x d ئەمە خۆی هەر even هەیە، چونکە d بە d x odd ە، بەڵام کە بوو بە دوودانە ئەمیان odd ئەویان odd، odd کەرەتی odd دەبێ بە even، ناقص کەرەتی ناقص ئەبێ بە زاید. Okay دەستەکانی بینەوە بۆ لەو ئەمە توانین ئەمە ئاوا بینووسین IH ڕۆند بە ڕۆندی T، ئەمەی سەر psi x و T، ئەمەش چی دەکەین لە جیاتی ئەمە ئەمە دانین. باشە یعنی ئەمە ئێستەکانێ ئەمە هەر eigenfunction ی بە parity یەکەوە بێ بە eigenfunction ی Hamiltonian ەکە، چونکە psi x و t function ی Hamiltonian ە، p psi p psi x و t بێ function ی Hamiltonian ەکە. چۆن توانێت psi زائد و psi ناقص، یعنی psi even و psi odd، function ی جووت و تاک، ئەتوانین بەم شێوازە بینووسین یەک لەسەر دوو یەک plus p psi x و t، فەرق ناکە هەر ئەمە تۆ psi x و t ئەمە even بێ ها کەڕەتی کە ئەمە کاتە psi x و t پیش تاسیرە، چونکە even ە تاسیری لەسەر ناکە، کاتە هەر کاتەوە psi x و t ەکە خۆی کاتە دوو دانە دابەشی دوو هەر کاتەوە خۆی، یعنی شتێکی سەیرمان نەنووسیوە وازح. بۆ ئەمەی تریان بەس ئەمە تەسیرەکاتە سەر ئەمە چیەکە ئەیکا بە ناقص، وانە ناقص لەگەڵ ناقصاوی بە زاید، دووبارە پێکەوە کۆ بنەوە ئەرەوێتەوە بمە ئەنەرەکەتەوە psi x و t ەکەی تۆ. ما توانین بەم شێوازە بینووسین. بەڵام ئێستا بگەڕینەوە بۆ ئەمە، ئەمە توانین ناوە بینووسین PH minus HP psi x و t یەکسانە بە صفر. ئا ئەمە توانین ناوە بینووسین P و H یەکسانە بە صفر. ئەمە commutator ە. کاتێکە commutator ی Hamiltonian لەگەڵ operator ێکە ترە بوو بە صفر، ئەو operator ە constant ێکی motion ەکەی تۆی، یعنی ناگۆڕێ، یعنی لە سیستەمەکەی تۆ گۆڕانکاری بەس پارێزراوە، conservative ە، پارێزراوە. وەکو چۆن momentum پارێزراوە، وەکو چۆن ئێنێرجی پارێزراوە، parity ش پارێزراوە. مانای ئەمە چییە؟ مانای ئەمە ئەوەیە لەم quantum well ا ئالێرە کاتێکە wave function ەکەی تۆ لە state ی یەکەمایە، یعنی چییە؟ یعنی cosine ە. Parity ەکەی چییە؟ یەکە. وایە کاتێکە لە state ی دووەمایە، یعنی لە excited state ایە، parity ەکەی چەندێکە؟ ناقز یەکە. مانای ئەوەیە particle ەکەی تۆ هەرگیز لە state ی یەکەمەوە ناتوانێت بچێتە state ی دووەم. بۆچی؟ چونکە ئەبێ parity پارێزراو بێ. بەڵام لە state ی یەکەمەوە تا بچێتە state ی سێهەم، توانێت بچێتە state ی پێنجەم، حەوتەم. لە state ی دووەمە توانێت بچێتە state ی چوارەم، شەشەم، هەشتەم. ئەبێ parity ەکەی پارێزراو بێ. یعنی لە سەرەتاوە سیستەمەکە parity ەکەی چەندەکە تا ئەخیر ئەو parity ە پارێزراوە. یعنی کاتێکە وتیان لە problem ێکە وتیان particle ێ wave function ەکەی لە state یەکەمە cosine ی فلانە، احتیمالی ئەوەی لە state ی دووەمە چەندێک، احتیمالەکەی لە state ی دووەم بدۆزەوە تۆ لە ڕۆڵ احتیمالەکەی صفرە، چونکە parity پارێزراو نییە. بەڵام لە state ی سێهەما توانی احتیمالەکەی بدۆزیتەوە.